ڕێکەوتنی نێوان حکومەتی هەرێم و ناوەند لەسەر هەناردەی نەوت و بوجە و هەناردەی نەوتی کەرکووک لە ڕێگەی هەرێمەوە بۆچوونی جیاوازی چین و توێژەکانی بەدوای خۆیدا هێنا و پارێزگاری کەرکووکیش لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا ڕایگەیاند کەرکووک لەم کاتەدا ناتوانێت ئەو بەشە نەوتە بەرهەم بێنێت کە هەردوو لەسەری ڕێکەوتن سەرۆکی نووسینگەی پەرلەمانی کوردستانیش لە کەرکووک بە پێویستی دەزانێت لیژنەی دانوسکاری هەرێم لەگەڵ ئیدارەی کەرکووک ڕاوێژیان بکردایە یان لیژنەی نەوت و غازیان لە ئەنجومەنی پارێزگای کەرکووک لە ڕێککەوتنەکەی نێوانیان ئاگادار بکردایەتەوە بۆ ئاگاداری وردەکاری ڕێککەوتنەکە بوونایە لە کۆتایی مانگی ڕابردوودا حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراق لەسەر هەناردەکردنی نەوت و لەسەر بوجە ڕێککەوتن و بڕیارە ڕۆژانە 300 هزار بەرمیل نەوتی کەرکووک لە ڕێگەی هەرێمی کوردستانەوە هەناردەی دەرەوە بکرێت کە تۆ ڕێککەوتنی ئەکرێ لە نێوان هەرێم و بەغایە لەسەر شوێنێک دەبێت نوێنەرایەتی ئەو شوێنە شتیا بێت من هەستەکەم ئیشکالێک لێرە هەبێ ئایا نوێنەری ئەو شوێنانی تیا بۆ یاتیای نەبووە یعنی ئەگەر ڕێککەوتن لەسەر نەوتی کەرکووکە ڕێککەوتن لەسەر نەوتی کەرکووکە لەسەر ئەوەی نەوتی کەرکووک لە ڕێگەی بۆڕەکانی کوردستانەوە بڕوات دەبێت نوێنەرانی کەرکووک بەتایبەتی لیژنەی نەوت و غازی ناو ئەنجومەنی پارێزگای کەرکووک بەو ڕێککەوتنەیە وجودیان هەبێت کە تا ئەوە ئەو ڕەنگە ئیشکال دروستکە لای دەیە ئەگەر نا من بڕوام وایە ئەتوانرێ ئەو نەوتە لێەوە بڕوا و ئیمکانیت بۆڕەکان ژەوەتە ئیستا باس کراوە ئەتوانێ ملیۆنێک بنێرێ ڕۆژانە من بۆ پێشتر وەمەزانی 400 هەزار بەرمیل دەتوانێ بنێرێ ڕۆژانە بنێرێ نەوتی کەرکووکیش نەوتەکە ئەوەندە کەم نییە کە بڵێ ناتوانی بینێرێ شارەزایەکی بواری نەوتیش دەڵێت کەرکووک توانای لەوە زیاتری هەیە بۆ هەناردەکردن و لە ماوەی داهاتوشدا دەبێت کەرکووک ڕۆژانە زیاتر لە 200 هزار بەرمیل نەوت ڕەوانەی پاڵاوگەی بێجی بکات ئەمە جگەلەوەی ڕۆژانە 30 هزار بەرمیل ڕەوانەی پاڵاوگەی کەرکووک دەکات پارێزگاری پێشووی کەرکووکیش دەڵێت بە هەناردەکردنی 300 هزار بەرمیل نەوتی شارەکە کەرکووک دەتوانێت ببێتە شارێکی دەوڵەمەند و لە ڕێگەی وەرگرتنی بودجەی پترۆدۆلارەوە دەتوانێت پرۆژەی جۆراوجۆری خزمەتگوزاری ئەنجام بدات جاری ئەو کوشتش ئاشکرای ئەو ڕێککەوتنامە ڕێککەوتنێکی سیاسی لە بینی حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی ناوەند بەغدا ئەنجام درا بەپێی ئەو ڕێککەوتنامەشە بێ ڕۆژانە 300 هزار بەرمیل نەوتی کەرکووک بچێتە دەرەوە کە ئەو ڕێژەیە کە بڕواتە درۆ بەتاکید لە مەسەلەی پترۆدۆلار کەرکووک دیزان سوودمەند دەبێت و ئەتوانێت بودجێکی زەبەلاحی بۆ دێ وەکو ساڵانی ئەم دو سێ ساڵەی پێشوو کە کەرکووک بووە خاوەن بودجێکێک جار زەبەلاح کەرکووک کە لە چوار شێلگە پێکاتووە شێلگەی کەرکووک و بای حەسەن و خەباس و جەنبور ئێمە بەم چوار شێلگەیە ئەتوانین 300 هزار بەرمیل و زیاتریش بەرهەم بهێنین تەنانەت چونکە ئێمە تەنها هەناردەکردن نییە بەڵکو لەوەی لە چەند مانگی داهاتووە پاڵاوگەی بێجی بکەوێتەوە کار ئەو وەختە ئەبێ ئێمە ڕۆژانە 200 هزار تا 220 هزار بەرمیل نەوت بۆ پاڵاوگەی بێجیش بنێرین نەک تەنها هەناردەکردن هەروەها ڕۆژانە بێ 30 هزار بەرمیل بۆ پاڵاوگەی کەرکووکیش بنێرین کەواتە ناردنی 300 هزار بەرمیل زۆر زۆر ئاسان لە ماوەی ڕابردوشدا پەیام لە راپۆرتێکی داشکرای کردبوو ئیدارەی کەرکووک و ئەنجومەنی پارێزگای کەرکووک ئاگاداری ناوەڕۆکی ڕێککەوتنی نێوان هەولێر و بەغداد نین و ڕاوێژیان لەسەر ئەو پرسە و لەسەر هەناردەکردنی نەوتی کەرکووک پێنەکراوە بەڵام پارێزگاری کەرکووک لە پێنجشەمەی ڕابردوو لە کاتی کۆبوونەوەی لەگەڵ ڕۆژنامەنووساندای ڕایگەیاند تەنها بە تەلەفۆن قسەی لەگەڵ هەرێم و بەغداد لەسەر ناوەڕۆکی ڕێککەوتنەکە کردووە جیانوری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک